زیاتر لە 5 ساڵە کاری خزمەتکردنی باوکێتی جەڵدا باوکی لە پەلوپۆی خستووە. سلێمان حەمەد لە گوندی گوڕەشای نیشتەجێیە. مناڵەکانی لە ئامێز دەگرێت. ئەمانیش دوا ڕۆژی خۆیان لە پێناو خزمەتکردنی باوکیان کردووە بە قوربانی. مخلیسی کوڕەتاخانەکەشی چیرۆکی نەخۆشکەوتنی باوکی بۆ ئێمە باس دەکات. ئێبم لە پێشمەرگاتێوە لێ هاتێ لە باشوقەی لە مەقەڕ بوو چی هاتۆمە کوی جەلتەی لێدای دە ساار هەیە کەتی سەحارەبانێ هەتێ لە باشقەی جەلتەی لێدای کەتی سەحارەبانێ داڵان خوشحالن خزمەتێکم پەتنێمە. ئەمە نمونە یەکێکە لەو نەخۆشانەی کە بە هۆی نەبوونی بنکەی تەندروستی لە ناوچەی دەشتەهێر لە سنووری برادۆست لە کاتی ئازارەکانی جەستەی هێرشی بۆدێنن خراپی ڕێگا و نەبوونی ئۆتۆمبیل و دووری بنکە تەندروستیەکان خەمی هاوسەر و مناڵەکانی سلێمان حەمەد زیاتر دەکات. خدای هاوسارە بەفر لێرە هەبوو سیارە نەگەشتە زتە ناو بەتەنینێ وەرگرتە هەتا بردیتینێراهێ بردی گاندیانە خەستەخانەی هە لێرە هەلەن زارێ دوو حەبیان لە هاتە بن زمانە تا گەشتە خەستەخانەی لەوێ لە قەزای لە سۆران لەوێ داخیل کرد تقریبە دوو حەفتی سێ حەفتی هەبوو لەوێ هەتا بەخۆ هاتۆ بڕەچی هۆش هاتن و هینانوێرە. 26 ساڵ بەر لە ئێستا فڕۆکە جەنگیەکانی تورکیا بنکەی تەندروستی لێلکانیان بردمان کرد و خاپوریان کرد. تاکو ئێستاش بە هۆی نەبوونی بنکەی تەندروستی و پزیشکی پسپۆر زۆرجار دانیشتوانی ئەم ناوچەیە گرفتی هەمەجۆری تەندروستیان بۆ دروست دەبێت. وڵات حەسەن، کورسات نیوز، برادۆست.